وەڵاهی هەر بەڵا و ناخۆشی و ناڕەحەتێک توش دەبێت، ئەبێ بیری ئەوە بکەیتەوە کە پێش تۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەسەریا هاتوو. ئەگەر کەسەکانت، خزمەکانت، ئازیزەکانت یاخود دوورەکان ئەگەر تۆمەتی خراپیان داوە پاڵت، بوختیانیان بۆ کردی، ناشرینیان کردی، سوکایەتیان پێ کردی، ئەوەت لەبیر نەچێ کە پێش تۆ بەسەر پێغەمبەری خوا داتەوە صلی الله علیه وسلم. پێیان دەوت ساحیر. پێغەمبەرانی پێشوش بە هەمان شێوە سەلامی خوایان لەسەر پێیان دەوترا، پیاوتیان دەوترا ساحیر، شێت، شاعیر، پێیان دەوترا سابیئی، واتە ئەستێرە پەرست و مانگ پەرست. سبحان الله، بە پێغەمبەران وتراوە سەلامی خوایان لەسەر بێ، پێیان وتراوە کافر، پێیان وتراوە عەمیل و بەکرێگیراو. وأعانه عليه قوم آخرون، دانو ئەمە کۆمەڵە کەسێکە، ئەمە عەمیل و بەکرێگیراوە، یارمەتیە دەن محەممەد صلی الله عليه وسلم. ئەگەر ئەم شتانەت پێوترا دڵنیا بە پێش تۆ بە پێغەمبەران وتراوە سەلامی خوایان لەسەر بێ. ئەگەر بوختیانیان بۆ کردی پێش تۆ بوختیان بۆ عایشە کرا و ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. یعنی تەماشاکە سبحان الله، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خێزانەکانی بە تایبەتی عایشە، ئیمامی ئەبوبەکر ڕەزای خوا لێ بێت لەگەڵ خێزانەکەیدا و لەگەڵ خانەوادەکەیدا، ئەم دوو بنەماڵە و خانەوادە کە بەڕێزترین خانەوادە و بنەماڵە بوون سەلامی خوایان لەسەر بێ، یەک مانگی ڕێک ئێش و ئازاریان چەشت لەلایەن مونافیقەکانەوە، بوختیان کرا عایشە زینای کردووە، پەنا بەخوای گەورە. قورسە، قورس، قورسە پێت بڵێن خێزانەکەت زینای کردووە، بەدڕەوشتی کردووە. قورسە بڵێن کچەکەت ئەی ئەبوبەکر بەدڕەوشتی کردووە، پەنا بەخوای گەورە. بەڵام خوای گەورە ئاەتی ناردە خوارەوە کە عایشە پاکە، ڕەزا و ڕەحمەتی خوای لەبێ، و بوختیانیان بۆ کردو هەڕەشیشی لەوانە کرد کە بوختیانیان کردو و بۆ دایکی ئیمانداران ڕەزا و ڕەحمەتی خوای لێ. بۆی ئەگەر بوختیانیان بۆ کردی، سوکایەتیان پێکردی، ناشرینیان کردی، ئەوەت لەبیر نەچێ تۆ لە عایشە بەڕێزتر نیت، لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەڕێزتر نیت، لە ئەوبەکر بەڕێزتر نیت. بوختیان و تۆمەتیان بۆ دروست کرد، بەڵام دڵنیابە إن الله يدافع عن الذين آمنوا، خوا دیفاع لە ئیماندارەکە. تۆ پاک بە، دڵنیابە ئەگەر لە دنیاشە خوای گەورە تۆڵەت بۆ نەکات، بە قیامەت تۆڵەت بۆ دەکاتەوە، مادەم پاک بی و ڕاستگۆ بیت بوختیانیان بۆ کردبێتی. کەواتە دڵخۆش بە بەوەی کە ڕۆژێک دێت خوای گەورە تۆڵەی تۆ دەکات و لەو کەسێک کە بوختیانی بۆت کردووە.